عیبادەتکردن. ئەمما لە شەرع و ئیستیلاح، حبس النفس، حبس النفس یەکەم عن طاعة الله بە تەرتیب، کە وتمان بە تەرتیب کەواتە عن طاعة الله مەرتەبەکەی بەرزترە لە ئەوانەی لە دوایە دێت. حبس النفس عن طاعة الله، دووەم عن محارم الله، سێیەم عن أقدار الله المؤلمة، عن أقدار الله المؤلمة. هەندێک لە زانایان چوارەمیان ئیضافە کردووە، لای خۆتان بینووسن: الصبر على الأهواء المضلة، الصبر على الأهواء المضلة. کەواتە صبر لە شەرعدا اصطلاحا ئەوەیە حبس النفس عن طاعة الله، خۆگرتنەوە، صبر و ئارامگرتن لەسەر چی؟ سەرەتا لەسەر طاعەتی خوای پەروەردگار. باشە طاعەتی خوای گەورە پێویستەکە صابر بین؟ بەڵێ پێویستەکە. زۆرێک لە طاعەتەکان ئینسان ئەگەر سەبری نەبێ ناتوانێت بەردەوام بێ، وازی لێ دێنێت. ئێستا ئەو طەلەبی علمی کە ئێوە دەیکەن دانیشتوون، ئەگەر سەبرتان نەبێ واز دێنن. چەندێک لە سەرەتا هاتن سەبریان نەگر وازیان نێنا. تقریبا 50 نسخەمان تەوزیع کرد لە ڕیاض الصالحین، کوان تەبەخوریان کرد، سەبریان نەگرت. کەواتە الصبر على طاعة الله، سەبرگرتن، ئارامگرتن لەسەر طاعەتی خوای گەورە. طەلەبی علم پێویستی بە سەبرە، سەبر و تەحەمولت نەبێ واز دێنیت. ودائما زۆر جار طالب العلم ئەگەر ئارام نەگرێ و سەبر نەگرێ، یان لە سەرەتا واز دێنێت، یان لە ناوەڕاستە، یان خەریکە ئاگاتە کۆتایەکەی واز دێنێت، بەڵام هەشە ئەپەڕێتەوە. بۆیە پێویستەکە سەبر بگرین. ئەمە طاعەتی خوایە. ئەوەی ئێوە دانیشتوونە فێری علمە بن، طەلەبی علمەکەن، ئێوە لە طاعەتی خوان، ئێوە لە ناو عیبادەتدان، چونکە طەلەبی علم عیبادەتە. دەست نوێژگرتن عیبادەتە یان نا؟ طاعەتە؟ بەڵێ. ئەگەر سەبرت نەبێ ئێستا بەم سەرمایە دەست نوێژ هەڵناگریت. بەم سەرمایە ئەگەر سەبر و تەحەمولت نەبێ نایە بۆ نوێژ. چەندێک لە مسلمانان ئامادەی نوێژی بەیانی نابن؟ زۆرن، زۆر خەتەرە. ئێوە نیفاقە، ئامادەی نوێژی بەیانی نەبین نیفاقە. منافقەکان هاتن بۆ نوێژ بەیانی. ئێ بۆ سەبر ناگری، بۆ واز لەو جێگایە نایەنی، بۆ واز لە بەتانیەکەت نایەنی، سەبر ناگرێ. بەتانەکەی لا خۆشەویسترە، دۆشەکەی لا خۆشەویسترە، خەوەکەی هەڵبژارد بەسەر طاعەتی خوای پەروەردگار، سەبر ناگرێت. ڕۆژوو پێویستی بە سەبرە، نوێژکردن پێویستی بە سەبرە، طەلەبی علم پێویستی بە سەبرە، چونکە هەموو ئەم طاعەتانە ناڕەحەتی تێدایە. ئێ دەبێ خۆت ڕابێنی لەسەر سەبر، ئارام سەبرە. بۆیە هەشە بەعکسەوە هەیە لە مەحاریمەکان دەستی بۆ نابات، زینا ناکە، عارەق ناخواتەوە، حرام ناخوا، دزی ناکات، بەڵام لەو لاوە لە چییە سستە؟ لە طاعەتە، سەبری نییە، نوێژەکانی ئیهمال کردووە، ئامادەی جەماعەت نابێت. ئەو نوێژی بەیانی هەست ضربێکی لێدا. بەداخەوە ئێستا نوێژی بەیانی ئەوانەی کە خۆیان زۆر بە ملتەزیمە زانن ئامادە نین کە باسی دیندارێتی و ئیلتیزامەکەن، زۆربەی عامی خەڵکە. ئەی کوان ئەوانەی کەوا باسی دیندارێتی و خواناسی و طەلەبی علمەکەن؟ نایان بینی، نایان بینی. کەواتە ئەو سستی و تەمەلیەش ئەمە خۆی لە خۆیدا چییە؟ گرفتە، مەڕەضە. ئینسان دەبێ وریا بێت، هەردوو جانبەکە بگرێت، طاعەتی خوا و سەبرش لەسەر مەحارمی پەروەردگار. سەبرش. بەشی سێیەم فەرمووی على أقدار الله المؤلمة. قەزا و قەدەرمانەیە هەمانە مؤلمە و هەشمانە ملائمە. قەزا و قەدەرمانەیە ملائمە هەمانە مؤلمە. ئەوەی کەوا ملائمە واتە گونجاوە. کۆمەڵی قەزا و قەدەرێ خەیرە دەبێ سوپاسی لەسەر کەی. خوای تعالی فەرمێ وبلوناهم بالحسنات والسيئات بۆ لعلهم يرجعون. خوای گەورە تووشی تاقیکردنەوەتەکە بەچی تاقی دەکاتەوە؟ بە حەسەنات، بە خۆشی، بە دەوڵەمەندی، بە لەشساغی. ئەمەش پێویستەکە سەبری لەسەر بگری. چۆن سەبری لەسەر بگرم؟ یعنی خوای گەورە لەشساغتی کرد و جسمێکی جوانی پێتدا، بەو جسم و لاشەیە، بەو لەشساغیە تاوان مەکە، سەبر بگرە. خوای گەورە دەوڵەمەندی کردووە، پارەی زۆر تێ ماشاءاللە، دەی سەبر و تەحەمول کە، بەو پارە و ماڵە مەعسیەتی پێ مەکە، تاوانی پێ ئەنجام مەدە. و جانبی دووەمش کە زانیمان خوای پەروەردگار دەوڵەمەندی کردووە، لەش ساختی کردووە، پێویستەکە چی بکەین؟ سوپاسی خوای گەورەی لەسەر بکەین، شوکری خوای گەورە بکە لەسەر ئەو نیعمەتەی کە خوای گەورە پێتی داوە. هەیە کاتێک ناڕەحەتی تووشە بێت، فەقیرە بێت، نەخۆشەکەوێ، سەبرێ باشەگرێت، تەحەمولەکات، بەڵام لەگەڵ خوای گەورە تاقی کردەوە بە دەوڵەمەندی و بە لەشساغی سەبر ناکات. سەحابەیان فەرموو ڕەزای خوای گەورەیان لێبێت، ئەم فەرموو خوای گەورە تاقیمانی کردەوە بالضراء صبرنا. کاتێک نەبوون بووین، ناڕەحەت بووین، فەقیر بووین، زۆربەمان سەبرمان گرت، بەڵام فلما ابتلينا بالسراء لم نصبر. کاتێ خوای پەروەردگار ئێمەی تاقی کردەوە بە سەڕا، بە خۆشی، بە دەوڵەمەندی، بە لەشساغی، زۆربەمان سەبرمان نەکرد. کاتێک ئەبو عوبەیدە ڕەزای خوای گەورەی لێبێت غەنیمەی هاوردەوە لە بەحرەین، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی نوێژ بەیانی دابەشێکین. کاتێ هاتە ناو مزگەوت سێرەکە مزگەوت پڕە، ماشاء الله، بۆ پارە خەڵک زۆر دێت، بەڵام وەکتر نوێژ بەیانی و قەرەباڵغی نەبوو. ئێستا بڵێن سەعات 5:30 بەیانی پێش بانک، نەک لەگەڵ بانگە، لە مزگەوتی شافعی پارە تەوزیع کرێ یان نەوت دابەشەکەن، ئەو خەڵکە دێ بۆ نوێژیان نا دێت، ئەو خەڵکە وایە سبحان الله. بەڵام کە بانگدەر ئەڵێ حەی عەلە الصەلات حەی عەلە الفەلاح نایە بۆ نوێژ. کاتێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم صحابەکانی بینی دەستی کرد بە پێخەنین، فەرمووی والله ما الفقر أخشى عليكم، والله من ناترسێم لە فەقیری سەبارەت بە ئێوە، ولكن أخشى عليكم أن تبسط عليكم الدنيا. ئەوە کە لێی دەترسم چییە؟ أن تبسط عليكم الدنيا، کە دنیاتان بۆ بکرێتەوە. فتنافسوها كما تنافسوها فتهلككم كما أهلكتهم. ئەوجا دەستکەن بە منافەسە، پێشبڕکێ لەسەر چی؟ دنیا، لەسەر ئارەزووبازی، لەسەر شەهەوات. دنیایە هەمووی تاوی لێدات. ئەبو هورەیرە ڕەزای خوای گەورەی لێبێت چووە ناو بازاڕ دوای وەفاتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، فەرمووی ئامادە بن لە مزگەوتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم میراتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دابەشەکەن. خەڵک لە نەزەری خەڵک میرات چییە؟ پارە و شتومک و منجەڵ و دۆشەک و بەتانی. خەڵکی زۆر هاتە ناو مزگەوت، بینی قەرەباڵغە. ئەوجا ئەبو هورەیرە ڕەزای خوای گەورەی لێبێ فەرمووی دەزانم بۆچی هاتوون، بەڵام ئەو میراتەی کە من بە مەبەستمە چییە؟ عیلمە. یعنی بۆ نایەن طەلەبی عیلم کەن، بۆ نایەن بخوێنن. الأنبياء لم يورثوا درهما ولا دينارا وإنما ورثوا العلم. ئەوەی کەوا بەجێ ماوە لە دوای پێغەمبەران بریتیە لە علمی کتاب و سنە وإنما ورثوا العلم. وەرن وەریگرن، وەرە فێر بە، فێر بە دینەکەت فێر بە. دانانشێت. کەواتە پێویستی بە سەبرە، هەم سەڕا هەم ضەڕا، هەم ناڕەحەتی و هەم خۆشیش، هەردوو جانبەکە. بەڵام زۆربەمان کە دەوڵەمەند بووین، کە لەشمان ساغ بوو، سەبر ناگرین. کابرا پارەی زۆرە، لێرەوە ڕا بۆ فەرەنسا، لێرەوە ڕا بۆ ئەوروپا، بە چەندین دەفتەر دۆلار سەرفەکات بەس بۆ خۆشی خۆی، بۆ ڕابواردنی خۆی. خوا پەنامان بدا. کەواتە ئەرکانی سەبر ئەم سیانەیە: الصبر على طاعة الله، الصبر على محارم الله، الصبر على أقدار الله المؤلمة. وتمان هەمانە مولائمە گونجاوە و هەشمانە مؤلمە، هەشمانە مؤلمە. ئەوەی کەوا مؤلمە، خوای تەعالا کەسێکی خۆشەویستە، منداڵێک تایباتەوە، باوکتە وەفاتەکە، دەبێ سەبر بگری، جەزەعت نەبێ، ناشکور نەبیت. بۆیە زانایانە فەرموون ئینسان کە موسیبەتی لێ بقەومێت چوار حاڵەتی بۆ هەیە. ئەوانەی کەوا تووشی بەڵا و موسیبەت و ناڕەحەتی دێن لە چوار حاڵەت بەدەر نییە. یەکەم، لا يشكر الله، سوپاسی خوای گەورە ناکات، سوپاسی خوای گەورە ناکات، نە بە دڵی نە بە زمانی نە بە لاشەی سوپاسی خوا ناکات. بە دڵ چۆن؟ خوای پەروەردگار بۆ نمونە بەڵایەکی بۆ دەنێرێت، یان ئەم کەسە سێرەکەی وا هەست دەکا لە ناخی دڵیەوە کە خوای گەورە زوڵمی لێ کردووە، کە خوای گەورە چی لێ کردووە؟ زوڵمی لێ کردووە. ئەمە چییە؟ ناشکوریە بە دڵ. هەیە ناشکورە بە زمانی، هەیە ناشکورە بە زمانی. خوایە تۆ وات لێم کرد، تۆ ئەوەت بەسەرم هێنا، بۆ مناڵەکەمت بردەوە، ئەی بۆ کوڕەکەم سیارە لێیدا، ئەی بۆ ئەم کوڕەی من نەخۆشی دڵی هەیە. ناشکورە، ناشکورە بە زمان دەرێ بڕێت، سەبری نییە. ئەمانەش دۆڕاون. صنفی سێیەم ئەوانەی کەوا ناشکورن بەلاشەیان، یەقەی خۆیان ئەدڕن، لە خۆیان ئەدەن. باشە ئەوجا واوەیلاکەن، بەلاشە ئەنجامیەدەن. کەواتە هەرسێ حاڵەتەکە لە ناو چیایە؟ ناشکوری. ناشکوری هەم بە دڵە بێت، هەم بە زمان، هەم بە لاشەش. ئەمە خاڵی یەکەم. هەیە کاتێک تووشی بەڵا و موسیبەتە بێ سەبر دەگرێت، ئارامگرە، خۆڕاگرە. بەڵام ئەوەی سێیەمیان گرنگە کە پێی ڕازیە بۆ شوکرە. ئێستا ئەگە کەسێک لە ئێمە تووشی ناڕەحەتی بێت، هەمومان پێمان ناخۆش وەنیە، بەڵام کە ڕازی بیت مەرتەبەت بەرزترە. کە سابڕ بی ناڕەحەتی تووشە بێت، کە سەبر بگری، ئارام بگریت، دان بە نەفسی خۆت بگری، زۆر چاکە. قسەت نەکرد، ناشکور نەبووی، نە بە دڵت، نە بە زمانت، نە بە لاشەش. دووەم چییە؟ سەبرەگرێت. لەوە گرنگتر چییە لەگە سەبرەکەیە؟ لە دڵەوە پێی ڕازیە. ومن يؤمن بالله يهدي قلبه ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهدي قلبه. خوای پەروەردگار هیدایەت ئێدات. ئەگێڕنەوەڵێن ئافرەتێک تووشی ناڕەحەتی بوو، مناڵێکی مرد. کە مناڵەکەی مرد زۆر حەمدی خوای گەورەی کرد، زۆر سوپاسی خوای گەورەی کرد، زۆر شوکری خوای گەورەی کرد. یعنی خەڵکەکە هاتن بۆ لای وتیان زۆر حەمدی خوای گەوراکەی، زۆر سوپاسی خوای گەوراکەی. فەرمووی حلاوة أجرها أنستني مرارة عذابها. حلاوة أجرها أنستني مرارة عذابها. یعنی تام و چێژی ئەجر و پاداشتی خۆ گرتن و سەبر گرتن لەسەر بەڵا و موسیبەت. وای لێم کرد کەوا چی لە بیرکەمەوە؟ ئەو تاڵیەی ئەو ناڕەحەتیەی و ئەو بەڵا و موسیبەتە و ئەو عەذابەی کە تووشم بووە لە بیری کەمەوە. کەواتە لە دڵەوە ئەم ئافرەتە محتەسیبە صابرە لەگەرەوەی سەبری کرد ڕازیش بوو. دەبێ ڕازی بی بە قەزا و قەدەری خوای گەورە ئەو بەڵا و موسیبەتەی کە تووشت دەبێ. چوارەمیان ئەمە لە هەمووی گەورەترە شوکری خوای گەورەی لەسەر بکەی. بەڵایەکە توش بووە سەبر بگرە انما الصبر عند صدمة الاولى. ئافرەتێک مناڵەکەی وەفاتی کردبوو پێغەمبەری خوا صلی الله علیه و سلم چووە سەری وتی خوشکی بەڕێز لەسەر خۆ بە سەبر بگرە فەرمووی الیک عنی فانک لم تصب بمصیبتی ئەوەی بەسەر من هاتە بەسەر تۆ نهاتە وازم لێ بێنە. نەیزانی پێغەمبەری خوایە صلی الله علیه و سلم. دوای وتیان ئەوە ڕسوولی خوایە ئەوجا چوو بۆ لای داوای لێبوردنی کرد. پێغەمبەری خوا علیه الصلاة والسلام فەرمووی انما الصبر عند صدمة الاولى. لەگەڵ سەدمەی یەکەم لەگەڵ خەبەری یەکەم کە بۆت دێت سەبر بگریت. خەبەرەکەت بۆ هات مناڵەکە سیارە لێی داوە مردە ئەو دەقەیە سەبر بگریت سوپاسی خوای گەورە بکەیت لە دڵشەوە ڕازی بیت ئەوە تۆ مەنزیلەتت بەرزە لای خوای گەورە ئەوە تۆ مەنزیلەتت بەرزە. ئێستا دێین مەنزیلەتی ئەوانەی کەوا سابرن خوای گەورە چیان بۆ ئامادە کردووە. کەواتە بەڵام ئەوە دادت نادا لە یەکەم خەبەرە سەدمەکە تووشە بێ ناشکوری کفرەکەی جنێوە دەی قوڕ ئەگریتەوە یەقەی خۆتە دڕی قسەی غەڵەتەکەی دوای کە سار دەبیتەوە ئەوجا تۆ بەخوایە خوایە نەمزانی پەشیمانم نە انما الصبر عند صدمة الاولى. هەمومان دووچاری بەڵا مصیبەت دین و هەمومانش تاقی دەکرینەوە ئیتر کەم تا زۆر بە ئەندازەی ئیمانەکەمان خوای گەورەت بەڵا مصیبەتمان بۆ نێرێ و تاقیمانەکات و اختیبارمانەکات اختیبارمانەکە و تاقیمان دەکاتەوە. خوای پەروەردگار ئەفەرمێ یا ایها الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون. أخير آيات لسورة آل عمران دەفەرمێ يا أيها الذين آمنوا. عبد الله کوڕی مەسعود دەفەرمێ هەر وشەیەکتان بینی لە قورئان یا أيها الذين آمنوا یعنی جۆ بگرن یان فەرمانێکە خوای گەورە ئەمرتان پێ دەکات یان نەهیەکە و حەرامێکە قەدەغەیەکە لەسەرتان. یا أيها الذين آمنوا کە بیستت ئیمام لە ناو بەرنوێژیە لە بام مینبەرە لە خوتبەیە فەرمووی یا أيها الذين آمنوا یەکسەر گوێی بۆ قوتەوەکە یان ئەمرە یان نەهیە. ئێستا لێرە بزانین چییە ئەمرە یان نەهیە؟ ئەمرە بە صیغەی ئەمرات. اصبروا صبر بگرن خۆڕاگر بن. ابن القیم ڕەحمەتی خوای گەورەی لێ بێت یعنی لە خودی خۆت لە نەفسی خۆت سەبر و ئارامت هەبێت جەزەعت نەبێت. ئەمە تەفسیرێکی. تەفسیری دووەم اصبروا يعني اصبروا على طاعة الله اصبروا على معصية الله. صبرگرتن لەسەر حرام و قەدەغەکراوەکان محارم الله صبرت هەبێ. اصبروا حرامە دەسی بۆ مەبە شەهوەتە وازی لێ بێنە دوورکەوە. سەرەتاکەی شرینە بەڵام دوایی هەمووی تاڵە. دنیاش ئیمما ئەن تبکیکە ساعە و تضحکەکە دەهرە یان ئەوتا بەعکسەوە دنیا وایە یان ئەوتا سەعاتێ پێکەنیت لە دوای ئەوە هەمووی چییە؟ گریانە. کابرا یەک سەعات لە خۆشیە دوای ئەوە لە گریان و ناڕەحەتی و دۆزەخایە. هەشە بەعکسەوە یەک سەعاتێک لە ناڕەحەتی بە سەبر بگرە دەست بۆ دنیا مەبە باوەش لە دنیا مەدە ئەوجا تضحکەکە دەهرا لە دوای ئەوە بۆ خۆت لە خۆشیایت لە ناو ناز و نیعمەتەکانی خوای پەروەردگارایت هەم دڵت خۆشە بێت و هەم قەبر و قیامەتش لە نەعیما بێت و لە دنیاش. ابن تەیمیە ڕەحمەتی خوای گەورە لێ فەرمی هەر کەسێک لە دنیا نەچێتە ناو بەهەشتێکەوە لە قیامەت ناچێتە ناو بەهەشتەکەی خوای گەورە. بەهەشتی خوا لە دنیا چییە؟ طاعەتی خوای تەعالایە. فادخلی فی عبادی ئەوجا وادخلی جەنەتی. فادخلی فی عبادی یعنی چی؟ یعنی وەرە عیبادەتی خوای گەورە بکە بە تاک و تەنها، سەبر بگرە لە طاعەتەکانی خوای گەورە، لە ناو طاعەتی خوایە بە هەمیشە، ئەوجا چیتە کۆ؟ فادخلی جەنەتی، ئەوجا بچۆ بەهەشتەوە. ئەمما لە دونیا لە ناو بەهەشتی دونیا نیت، کە بەهەشتی دونیا بریتیە لە تاعەتی خوای گەورە، لە تەوحید و خواپەرستیە، ئەوە لە قیامەتە ناچتە ناو بەهەشتی خوای گەورە، لێت قەدەغە دەکرێت. کەواتە اصبروا لە نەفسی خۆت سەبر کە، تەحەمول کە. وصابروا، صابروا یعنی چی؟ یعنی على طاعة الله، على طاعة الله. ئەمە تەفسیرێکی. تەفسیری دووەم زانایانە فەرموون لە مفاعلەوە هاتووە صابروا، یعنی سەبرگرتن لەگەڵ بەرامبەرت، دوژمنتە، دوژمنە، دوژمنەکەت ناڕەحەتی بۆت هەیە، سزاتەدا، سجنتەکە، تعداد لێکە، تادیدتەکە. اصبروا وصابروا، خۆڕاگر بن. اذا لقيتم فئة فاثبتوا، ثابت بە، پێچەسپاو بە، دامەزراو بە. بۆیە دوا بە دوام ئاەتە فەرمووی چی؟ وەرابطوا. رابطو یعنی چی؟ یعنی دامەزراو و چەسپاو بە، بەردەوام بە لەسەر خێر، سارد مەبەرەوە لەسەر خێر، سەبرت هەبێ، تەحەمول کە، دەبێت تەحەمول کەی. ئەوەی چوارەممان بۆی لەبیر نەچێ، وتمان هەندێک لە زانانە فەرموون چی؟ الصبر على الأهواء المضلة. هەندێک لە زانایانە فەرموون ئەمەیان جیا کردەتەوە، طبعا بۆ ئەهمیەت و گرنگی پێدانە. هەندێک ئەڵێن ئەمە لە ضمنی چیایە؟ محارم اللهە، چونکە بیدعە و ئەهوا طاعەتیان محارمە، محارمە، کەواتە لە ضمنی محارمە. بەهەرحاڵ ئەوەی حەرام بوو، گەورە بوو، بچووک بوو، نهێنی بوو، ئاشکرا بوو، دەبێت لە دوور بیدەی، سەبرت هەبێ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ إن الله يعجب من شاب ليست له صبوة. خوای تعالی سەرسامە، عەجایبی دێ لە گەنجێک شەهوەتەکەی هەڵی ناخەڵەتێنێ. بۆ؟ چونکە سابرە، خۆیەگرێت. هەزار ئافرەت قسەی لەگەڵا بکە قسەشی لەگەڵ ناکات، سابڕە، تەواو پتەوە، ئیمانەکەی وای لێکرد و قایم بێت. ڕۆژانە دەیان نامەی بۆ بێ چاتی لەگەڵ کە ئاوڕی لێ ناداتەوە، سەبری هەیە، تەحەمولی هەیە. دەبێ ئاوها بی، پتەو بی، نەک بڕوخێی، ئەڕوخێی دوایی. ئینسان دەبێ هەم سابر بێ و هەم سەبرش بگرێ و هەم وەرابط. و ئێستا ئەوانەی کە لە مەدانی جیهادان لە سنوورەکان پێڵێن چی؟ مرابطین. وەنیە؟ مرابط عنی چی؟ فذلكم الرباط. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی هەر کەسێک لە نوێژێکە دابنیشێ بۆ نوێژێتر فذلكم چی؟ فذلكم الرباط. یعنی چی؟ یعنی تۆ لە مەدانی جیهاد و جەنگای، چۆن کەسێک جەنگاوەر لە مەدانی جیهادە ڕووبەڕووی دوژمن بۆتەوە سەبرەگرێت، چۆڵی ناکا مەدانەکەی، ئەو کەسەش مزگەوت چۆڵ ناکات. کەواتە لە چیایە؟ لە ڕیباطە، لە ڕیباطە دامەزراوە، چەسپاوە، لیلا نادات، ناڕاتەوە، پشت لە دوژمن هەڵناکات. ئێ کە دوژمنی ئێمە کێ؟ یەکەم دوژمن ئێمە شەیطانە. إن الشیطان لكم عدو فاتخذوه عدوا. فەرمووی اصبروا وصابروا ورابطوا واتقوا الله، کە جیماعی هەموو خێرەکان بریتێ لە چی؟ تەقوای خوا. ئەی بەچی من سەبر بگەم و بەچی مصابەرە بکەم و بەچی مرابط بم؟ بە تەقوای خوای تەعالا. بۆ لعلكم تفلحون، ئەو جا ئێوە سەرفرازن، ئەو جا ئێوە براون. کەواتە ئەگەر سەبر نەگری لەسەر طاعەتی خوا و لەسەر مەحارم و لەسەر ئەقدار الله المؤلمە، قەزا و قەدەرەکان، ئەو کاتە تۆ تووشی فەلاح نابیت، سەرکەوتوو نابیت، سەرفراز نابیت. بۆیە ئەو کەسانە سەرفرازن کەوا صبر و تەحەمولیان هەیە صبر و تەحەمولیان هەیە. وقال تعالى ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. ئەو لامە ولنبلونکم لامی قەسەمە لامی قەسەمە یعنی سوێند بە پەروەردگار سوێند بە ئەڵڵا لنبلونکم سوێند بە ئەڵڵا ئێوە لنختبرنکم یعنی ئێوە تاقی دەکرێنەوە سوێند بێت ئێمە لە تاقیکردنەوەیان ئێستا ڕۆژانە لە تاقیکردنەوەین یان بە خۆشی یان بە ناخۆشی لە نەبلوەنەکم تاقیمان دەکاتەوە خوای پەروەردگار بەچی بشيء من الخوف ئەو منە تەبعیضیە واتە هەندێک لە ترس ترسی پێش چی خست جوع ئەگەر بێت و دەوڵەمەند بی بەڵام لە ترس و دڵەڕاوکێ بیت وەزعی تۆ چۆنە؟ هیچ تامی نییە. ئینسان کە لە خەوفا بوو ئەمن و ئاسایش نەبوو با هەموو موڵکی دنیات هەبێ تامی نییە ناڕەحەتێ. بەڵام ئەگەر لە ئەمن و ئاسایش بووی گوێچکە نانێک شت هەبێ مورتاحی یان نا؟ تەواو الحمدللە. بۆیە خەوف پێش جوع کەوت. ولنبلونکم بشیء من الخوف خوای گەورە تاقیمان ئەکاتەوە بەچی؟ بە خەوف بە ترس. جار جار ئومەتی ئیسلامی بە ترس تاقی ئەکاتەوە. هەندێ ڕعب و هەندێ خەوف ئەکاتە ناو هەندێ میللەت و هەندێ قەومە بۆ تاقیکردنەوەیە بزانم کامیان سەبرەگرن. والجوع جوع یعنی چی؟ برسێتی. دوو جۆر جوع هەیە. یەکەمیان ئەوەیە کە بخۆیت تێر نەخۆیت، ئەوە جوعە. کابرا هەر ئەخوا ئەخوا تێر ناخوات، ئەمەش بەڵایە، خوای گەورە تاقی دەکاتەوە. بۆ کەسێ هەر بخوا و تێر نەخوا هەیە زۆرە. خوای گەورە قەومانێکی ئاوا تاقی کردەوە. ها کاتێک باسی یەئجوج و ماجوج ئەکرێت کە سەدەکە ئەشکێنن دێن بەرەو بوحەیرەت الطەبەریە، دێنە لای بوحەیرەیەک، لای ئاوێک، ئاوێکی زۆر. یەئجوج و مەئجوج لەگەڵ مژی لێدن تەواوێک وشکێکن تێر ناخۆن. خوا پەنامان بدە. شێخ بن عوثەیمین ڕەحمەتی خوای گەورەی لێ بێ دەفەرمێ باو باپیرانی ئێمە بۆمانیان گێڕاوەتەوە خەڵکانی وا هەبوو یەک سەبەتە خورمایە خوارد هێشتا تێری ناخوارد. خەڵکێکە بوو ئاوا بوو سەبەتە خورمایەک کەواتە ئەمە چی؟ هەر برسیە، هەر برسیە. ئەوەی دووەمیان چییە؟ ئەوەیە کە بۆ نمونە خواردەمەنی کەم بێت. ئەو ساڵە سێرەکەی ساڵی چییە؟ باران نابارەیە، خواردەمەنی کەمە بێتەوە، خوای تەعالا بە جوع و برسێتی تاقیمانەکاتەوە. ساڵانی حیسارتان لەبیرە؟ لە نەوتەکان کات سەدام خەڵک شەکری نەبوو، خورمایە خوا لەگەڵ چایە. خەڵک نەیەتوانی ئەم ئاردەی کە ئێستا هەمانە لە ماڵەوە الحەمدللە، جاران خەڵک کەپەکی خوارد کە ئێستا کەپەک کە فڕێدن خەڵک نەیبوو. یان من خزمی خۆم هەبووە خێزانەکەی هەویری شێلاوە بردێتێ دەرەوە بۆی هەڵبێت تا نوێژ بەیانی بیکا بە نان. بەیانی لە خەوەستاوە تەشتە نانەکە تەشتە هەویرەکە دزراوە. خەڵک برسی بوو زیان. ئێستا بڕۆ فەردە ئاردێ لە دەرەوە دانە کێی بات؟ کەس دەستی بۆ نابا. الحمدلله خەڵک تێرە. بەڵام دەبێ بترسین ڕۆژێک ئەو جوعەمان بۆ بگەڕێتەوە کە سوپاسی خوای گەورەی لەسەر نەکەن. دەبێ بترسین. والجوع ئێمە زانین زۆر لە نیعمەتی عەجایبین بەڕاستی، بە تایبەت وڵاتی مسلمانان. ئەو خواردنەی لە وڵاتی مسلمانان هەیە لە کوێ هەیە؟ نییە. بڕۆ سێر وڵاتانی ئەفریقیا بکە لە برسا مردوون، ئاو نییە، ئاو بیخۆنەوە نەک نان. کەواتە الحەمدللە خواردن، نان، ئاو، ئیسراحەت، ئەمن و ئەمان. ئایا ئەمە پێویست ناکە سوپاسی خوای گەورەی لەسەر بکەین؟ بەڵێ. فەرمووی ونقص من الأموال والأنفس والثمرات. ئەوجا کەمی لە چییە؟ ئەموال. ئەموال هەم یعنی ئابووری وڵات ئەگەر بێت و یعنی بە گشتی باسیکەین یان تاکتاکی مسلمانانش تاکتاکی ئینسانەکان خی تەعالا تاقیەکاتەوە بەچی بە کەمی ماڵ. ئەم پیاوە سەیرەکەی ئیشەکە ئیشەکە بەڵام ڕزقی کورتە. ئێ خوای گەورە تاقی دەکاتەوە. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمني وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فقدر عليه رزقه يعني فضيق عليه رزقه فیقول ربی اهانن خەڵکێک ئاوا مامەڵە لەگەڵ خوای گەورە ئەکەن کە ڕزقەکەی لێ تەنگ کاتەوە ئەڵێ خوای گەورە ئیهانەمی کرد ناڕازی یەکسەر ناشکورە نا تۆ لە امتحانای دیارە خوای گەورە ئەوە بۆ تۆ باشە کە تۆ فەقیر بیت ولو بسط الله الرزق لعباده لبغوا في الأرض خۆ ئەگەر ڕزق و ڕۆزی و پارە و ماڵ بکاتەوە لەو خەڵکە ئەوە تووشی چی دێن؟ بەغی دەبن، تووشی زوڵم دەبن. إن الإنسان ليطغى أن رآه استغنى. خەڵکێکەیە فەقیری بۆی باشە، هەتا فەقیر بێ عیبادەتی خوای گەورەکە و چاکە، بەڵام کە دەوڵەمەند بوو یەکسەر دەست بۆ چی ئەبات؟ بۆ تاوان و کوفڕ ئەبات. کەواتە ئەمە فەقیری بۆی باشە. وە ئەو حەدیثەش دێت لە بابی سەبر، ئەو سێ کەسەکەی کەوا یەکێکیان کۆر بوو، یەکێکیان گەڕ بوو، ئەوەی تریان کەچەڵ بوو. هەتاکو کابرا گەڕ بوو، کەچەڵ بوو، نەبوون بوو، هیچی نەبوو، نە مەڕ و ماڵات، نە مانگا، نە وشتر، سەبری گرت. بەڵام خوای گەورە فریشتەیەکی نا تاقیانی کردەوە. وتی حەزت لە چیە؟ وتی حەزم لە مەڕ و ماڵاتە. ئەوە کە وتی حەزم لە مانگایە، ئەوە کە وتی حەزم لە وشترە. خوای گەورە دۆڵێ مەڕی پێدا، ئەو دۆڵێ مانگای پێدا. ئەی وتی چی ترتەوێ؟ وتی وەڵا گەڕم خەڵک بێزم لێکاتەوە، داواکە لە خوای گەورە بەشکم چاک بمەوە. خوای گەورە چاکی کردەوە. ئەی وتی تو چیتەوێ؟ وتی وەڵا من کۆرم، خوای گەورە چاکم کاتەوە. خوای گەورە چاوەکانی بۆ گەڕانەوە. وتی ئەی تۆ؟ وتی وەڵا من کەچەڵم، موو بە گیان و سەرمەوە نییە، خەڵک بێزم لێکات و حەزەکەم موویەکی جوانم هەبێت. دوای لە نەتیجەیە دوانیان لەو اختیبارە لەو تاقیکردنەوە دەرنەچوون، قلێکیان دەرچوو، کۆرەکە دەرچوو. ئەوهایە برام. ونقص من الأموال والأنفس والثمرات. ئابووری وڵات ئێستا ئابووری وڵات وڵاتانی دراوسێ بە تایبەت خۆشمان بەرەو داڕمان ئەڕوات. ئەمڕۆ دۆلار بوو بە چەند؟ 160. من گۆڕیمەوە بە 160. سەروەختێ دۆلار بە چەند بوو؟ 122 بوو، 120 بوو. ئێستەوە هات هێواش بۆ 60. دەنگۆی ئەوە هەیە بگاتە 250. ئەمە ڕەنگە عقوبەی خواش بێ و ڕەنگە لە عینی کاتە اختبار و امتحان بێت، خوای گەورە ئێمە تاقی بکات. وڵاتانی دراوسێ هەمویان پارەیان داڕما، اقتصادیان ئابووریان ڕوخاون. ئەو لەولاوە ئێرانە، ئەو لەولاوە لوبنانە، ئەو لەولاوە تورکیایە. خێرە عێراق لەو ناوڕاستە ماوە پارەکەی بەو شێوەیە؟ نە، ئەمەش سیاسەتی ئەمریکایە. ئەیەوێ ئێستاکە بابەتی چەک و ئەسلحە و داگیرکاری و ئیستیعمار و دەبابە و تۆپ و تەیارە ئەو مەسەڕیفانە بۆ خۆیان ناکەن، جوندی خۆیان بدەنە کوشتایە. چۆن وڵاتانی مسوڵمانان داڕوخێنن؟ اقتصادیەن ناقڕتەگرێ، برسیتەکە، پارەت ئێنێتە سەر سفر. ولنبلونكم دەیوەرە سوپاسی خوای گەورە کە لەسەر و نیعمەتی ساڵەهای ساڵە الحمدلله تۆ لە نیعمەتای. ئەی کوا سوپاسی خوا لەسەرەوە؟ والأنفس بە مردن، والثمرات کشتوکاڵ، سێرەکەی لە کشتوکاڵە لە میوەیە بەرەکەت نامێنێت. تخوا میوەی نەوەتەکان و هەشتاکان لە کۆ و میوەی ئێستا لە کۆ؟ هیچ تامێکی نییە. هین ئێستا هەمووی کیمیاویە، بەرەکەتی تیا نەما. بەڵام بڕۆ میوەی هەشتاکان ئێستاش تامی لە بن دگانمان ماوەتەوە. بەڵام ئەم مۆزەی ئێستا هەیە هەر زۆر بێتامە لە چاو وڵاتان. بڕۆ من لە لوبناان خواردم، هەر زۆر جیاوازە. خەڵکێ چوونە لە هند مۆزیان خواردە، هەر زۆر جیاوازە ماشەڵا. بەڵام لێرە ونقص من الأموال والأنفس والثمرات، بەڵام وبشر الصابرين، مزگێنی بۆ کەسانی کەوا صابرن، الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. ئا لێرە دەرەکەوێ تووشی بەڵام مصیبەتێ بوون وتیان إنا لله، ئێمە موڵکی خواین، استرجاعەکەن، ناشکر نابن، وإنا إليه راجعون. کەوابووی أولئك عليهم صلوات من ربهم ورحمة. کەواتە سێ شتت بۆ هەیە، سێ خەڵات. أولئك عليهم صلوات من ربهم، خوای گەورە صلوات لەسەرەدا، یعنی چی؟ یعنی مەدح و ستایش دەکا لای فریشتەکان. وەڕەحمە، ئەمە خەڵاتی دووەمە، یعنی خوای گەورە ڕەحم و بەزەیی پێتا دێتەوە، ڕەحمت پێ دەکات، ڕەحمەتی خۆی داگرێ بەسەرت. وأولئك هم المهتدون، و ئەو کەسەش چییە بێت؟ هیدایەت دراوە بێت. کێنەوانە؟ ئەوانی کە خۆڕاگر و صابرن. وقال تعالى إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. يوفى يعني يعطى، بمعنى يعطى ديت. بەڵام بۆ لێرە نەیوت إنما يعطى الصابرون أجرهم بغير حساب، بۆ فەرمووی يوفى. فەرق چییە لە بین يعطى و يوفى؟ ئێ بەڵێ ئیتر باشە کەیتر؟ بەڵێ عفرين بارك الله فيك. إنما يوفى الصابرون يعني حقي تواو كامل ببي ظلم كم كرتي أدري بكي بصابر كان أواني كخورا يوفى أي بلين يعطى، يعطى حق ديت بلام أشيتش ظلمي تياب كيت. بۆ نمونە کابرایەک 100,000 دا و پێت بە قەرز، تۆ حەقەکەم بۆ گەڕێنی تۆ، ئەڵێ قوربانەوە 90,000، ئەی کوا 10,000ەکەی بە قوربان من 100م دا پێت، نایداتەوە، قنجرگێکی لێگرێ ئەوی بات. کەواتە لەوێ زوڵمی تیا کرد، دای پێت حەقەکەی بۆت گەڕانەوە بەڵام پچڕانی، بەڵام حەقی تەواو و کامل ئەوەیە وەفایە. إنما هي أعمالكم أوفيها لكم، حين بتواوتي وبكاملي حقي خوتان ورقرن. إنما يوفى الصابرون إيه؟ أجرهم واتا پاداشت بغير حساب، بەبێ ژماردە. ئێمە یاسامان هەیە لە قورئان، یەک بە چییە؟ حەسەنە، یەک بە دەیە. من جاء بالحسنة فله عشر أمثالها، وهشمانە یەک بە 700. كمثل سنبلة أنبتت 7 سنابل في كل سنبلة 100 حبة، كواتا 700. أو صدقة زكاة خيرا. وهشمانە إلى أضعاف مضاعفة بجوري نيتكي. هشمانە بغير حساب ببيج ماردة. إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. يعني شي؟ يعني ئێستا کەسێک چاکەیەک لەگەڵکە، کەسێک سێرێکی چاکەیەک لەگەڵا کاڵێ من چاکەکەی دەمەوە، بەڵام خۆمەزانم چۆن چاکەکەی دەمەوە. یعنی چی خۆمەزانم چۆن چاکەکەی دەمەوە؟ یعنی خەڵاتێ زۆر باشم بۆی داناوە، بەڵام کەوتت 10 دینارم بۆی داناوە یان 10,000 بۆی داناوە معلومەوە، کەوتت 100,000 معلومە، کەوتت ملیۆنێ دەستنیشان کرد معلومە، بەڵام کەوتت هەر کەسێک ئەوە بکە ئەو چاکەیەم لەگەڵا بکە یان ئەوم بۆ بکە پاداشتەکەی لای خۆمە، مەگەر بەس خۆم بزانم چۆن پاداشتێ دەمەوە. کەواتە ئەمەیان گەورەترە، ئەمەیان گەورەترە. وخۆی تەعالا فەرمێ ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور. أمور هەر کەسێک سەبر بگرێت لەسەر عەزێتدانی خەڵک بۆ ئەو، ئەمە باسەوە کات. کەسانێکن عەزێت دەدەن بە قەولیان بە فعلیان غەیبەت دەکەن. خەڵکێکە ئیش و کار نییە بەس خەریک غەیبەتە، بەس خەریک بوختیانە. ئیتر تۆی کرێتە ناو زایدەکەەوە شەو ڕۆژ وەک بنێشتە خۆشە لە بندگانی ئەجاوێ. ئێ بۆ برا، بۆ غەیبەت مەکەی برا، بۆ بوهتانم بۆڵە بەستی، بۆ لە خوا ناترسی. بەڵام لەگەڵ ئەوە شای خوای تەعالا فەرمێ وەلەمەن سەبەڕە، هەر کەسێ سەبر بگرێت لەسەر عەزێتدانی خەڵکی، وەغەفەڕە، غەفەڕە یعنی چی؟ و لێبوردەش بێت. إن ذلك من عزم الأمور. يعني چی من عزم الأمور؟ چه دەزانێ؟ إن ذلك من عزم الأمور. یعنی دەبێ ئەو صفەتە جوانە تێدا بێت. إن ذلك لمن عزم الأمور. یعنی دەبێ ئەم کارانە لە ناو تۆی مسلمانە وجودی هەبێت. چی تێدا بێت؟ سەبر، ئارامگرتن، و چیش؟ لێبوردە بە. ئەو ئەخلاق جوانیە. ئەخلاق جوانی چییە؟ كف الأذى وبذل الندى وطلاقة الوجه. ئەم سیانەیە. ئینسان چۆن ڕەوشتی جوان بێ، ئەخلاقی جوان بێت؟ كف الأذى، عەزێتت بۆ خەڵک نەبێ، زەرەرت بۆ خەڵک نەبێ. ئەمە یەک. ئەو ڕەوشت جوانی، عەزێتی خەڵک نەدەی، نە بە زمان نە بە دەستت. دووەم بەذل الندى، کە عەزێتشی نادەی دەیوەرە چاکەشت بۆ هەبێ، چاکەی لەگەڵا بکە. سێم طلاقة الوجه، ڕووخۆشی. ئەمە لە ئەخلاق جوانیە بەڕاستی. هەر کەسێک ئەم سێ خاڵەی تیا بوو ئەو ڕەوشتی جوانە، ئەوە ئەو کەسە ڕەوشتی جوانە. صبر وغفر إن ذلك من عزم الأمور. إن ذلك من عزم الأمور. وقال تعالى واستعينوا بالصبر والصلاة. سینەکە هەمزە و سینەکە بۆ چییە؟ بۆ طەڵەبە. یعنی داوای کۆمەکی و یارمەتی و مەعونەت کەن لە کێ؟ لە خوای گەورە بەچی؟ فەرمووی بە سەبر و واتە بە نوێژکردن و خۆ ئارامگرتن. هەر کەسێک سەبری هەبێت یارمەتی دەرێتی، هەر کەسێکش تووشی ناڕەحەتیەک بوو، دووچاری سەغڵەتیەک بوو، پەلاماری نوێژیدا، نوێژی بەست، ئەو کاتە چی لێ دێت؟ کەسێکی سابر و باشی لێ دەرەچێت. إن الله مع الصابرين. خوای گەورە لەگەڵ کێ؟ لەگەڵ صابرانایە. بۆیە كان النبي صلى الله عليه وسلم إذا حزبه أمر فزع إلى الصلاة. پێغەمبەری خوا صلى الله عليه وسلم کە تووشی ناڕەحەتیەک بوایە یەکسەر پەلاماری چیەدا؟ پەلاماری نوێژێدا، ئەچوو نوێژێ کرد. دائما بەڵایەک مصیبەتێکتان توش بوو یەکسەر پەلاماری نوێژ کرد. بۆ ئەو واد لێکاکەوە سابر و خۆڕاگر بیت. بەڵام خەڵکێکەیە تووشی ناڕەحەتیە بێت پەلاماری چیەدا؟ نەرگیلەکەی. وڵی کاکە خەفەتم هەیە بێت جگەرێ بخۆم، ئەبێ نەرگیلەیەک بکێشم، دەبێ نازانم بڕۆم پێشی عارەق بخۆمەوە، ئەو جا ئیسراحەت کە بوو ئەم خەمەم نەمێنێ، خەم ڕەوێنە. نا، خوای تعالی فەرمی استعینوا بالصبر والصلاة. ئەگێڕنەوە لە بەنی ئیسرائیل، حەدیثەکە صحیحە. کۆمەڵێک لە بەنی ئیسرائیل وتیان با بچین بۆ قەبرسان، لەوێ دوو ڕکات نوێژکەین بە جەماعەت، ئەوجا داواکەین لە خوای گەورە یەکێک لە ئەهلی قەبرسانمان بۆ زنوو کاتەوە بزانین ئەخباری مردووان چییە. چون لەوێ نوێژیان کرد و داوایان کرد لە خوای گەورە خوایە گیان یەکێ لە مردووانمان بۆ زنوو کەرەوە بزانم ئەخباری قەبرسان و مردووان چییە. دوعایان کرد، یەکێ لە قەبرەکان شەق بوو، کابرایەک دەرچوو. حەدیسەکە صحیحە. پیاوێکی نورانی جوان، دەمچاو جوان، ئاسەواری عیبادەت و خواپەرستی پێوە دیارە. ئەرێ وتیان تۆ بە پیاوێ چاکەکەی، ئەخباری مردووان چییە؟ خەبەرمان بەرێ. وتی ئێوە چیتانەوێ لە ئێمە؟ واللهی من بۆ 100 ساڵە وەفاتم کردووە،. تا ئێستا ئازاری مردن بە جەستە و لاشەمە ماوەتەوە. سەد ساڵە وەفاتم کردە. سەد ساڵ. شاهد لەم حەدیسە چییە؟ ئەوجا کابرا مردەوە چۆ ناو قەبرەکەی و بە ئەمری خوای گەورە. ئەوتا بەنی ئیسرائیل نوێژیان کرد، داوایان کرد. دەبێ ئینسانیش وا بێ. إن ذلك من عزم الأمور. وأخير آية ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين. خوای تعالی فەرمێ ولنبلونكم ئەو لامەش بۆ قەسەمە، یعنی سوێن بێ تاقیتانەکەینەوە. ئێ تاقیمانەکەی تۆ بەچی ئەی پەروەردگار؟ تا دەرکەوێت. نعلمە یعنی چی؟ تا دەرکەوێت. ئەگینا خوای گەورە ئەزانێت. لە عەقیدەی ئەهلی سوننە و جەماعە چییە؟ قەزا و قەدەر بەر لەوەی ڕوو بدا خوای گەورە ئەزانێت چییە. بەڵام خلافەن لکێ قەدەرەکان دەڵێن خوای گەورە نازانێ چی ڕوودە هەتا حەدەسەکە نەبێت، ڕووداوەکە ڕوو نەدات، ئەو جازانێ چییە؟ ئەوە کوفرە. بەڵام خوای پەروەردگار بەر لەوەی ڕوو بدات ئەزانێ چییە، دەزانێ ئێمە ئایا سەبرەگرین لە کاتی جیهاد و تێکۆشانە یاخود نا. بەڵام کەی محاسبەمانەکات؟ تاکو ڕوو نەدات، تا دەرنەکەوێت. فەرمووی ولنبلونکم حتى نعلم المجاهدین، تا تووشی تاقیتانەکەینەوە، ڕووبەڕووی دوژمنتانەکەینەوە بۆ ئەوەی دەرکەوێ بزانم کێ لە ئێوە مجاهدی تەواو و جەنگاوەرە بۆ خوا سوڵحاوە هاتووە بۆ مەیدان شەڕەکات. حتى نعلم المجاهدین منكم والصابرین، بزانم کێ لە کاتی ڕووبەڕووبوونەوەی دوژمن، دوژمنێکی سەرسەخت، ئەم خۆڕاگرە، ئەم خۆڕاگرە. کەواتە ئاەت زۆرەیە اکتفاقین بەوەنا. ئیمامی نەوەوی شەڕ چوار پێنج ئاەتی هاوردە. لە مەجموعی ئەم ئاەتانە ئەوە فێر بووین کە سەبر بگرین لەسەر تاعەتی خوای پەروەردگار، کە لە ضمنی تاعەتە طەلەبی علمە، ناڕەحەت نەبین، بێزار نەبین، نەڵێن هەموو ڕۆژێ دەرسەیە. نا، هەموو ڕۆژێ تۆ لە عیبادەتای، تۆ لە نیعمەتای، سەبر بگرە و لەسەر حرامەکانش سەبر بگرە، خۆڕاگر بە. و ئەگەر لە نەتیجەیە تووشی قەزا و قەدەرێکش بووی، خۆش بوو یان ناخۆش بوو، هەر سەبر بگرە. ئەو کاتە کەسێکی مفلح و سەرفراز و سەرکەوتوو بی. صلى الله وسلم على نبينا محمد وبارك الله فيكم.